نزیکەی 4 مانگ بەر لە ئێستا بەهۆی بوونی هێزەکەی تورکیا لە باشیک پەیوەندیەکانی عێراق و تورکیا لەو پەڕی ئاڵۆزیدا بوو. بەڵام ئەمڕۆ لە بەغدا فەرشی سوور بۆ سەرۆکوەزیرانی تورکیا ڕاخدا. بەبسەردانی بۆ شاری بەغدا بیناڵی یەڵدرم دەیەوێت سەر لە نوێ گەرم و گوڕی بخاتەوە نێوان پەیوەندیەکانی تورکیا و عێراق و مەترسی دەسەڵاتدارانی بەغداش بەکشانەوەی هێزی وڵاتەکەی لەسەر بازگەی باشیک بڕەوێنێتەوە. عێراق و تورکیا کە 350 کیلۆمەتر سنووری هاوبەشیان هەیە لە دوای ساڵی 2003ەوە پەیوەندیەکانی نێوانیان بەرزی و نزمی زۆری بەخۆوە بینیوە. لە هەندێک دۆخیشدا گەیشتوتە حاڵەتی هەڕەشەکردن. لەو کاتێشەوە کە شیعەکان بەڕێی دەسەڵاتیان لە ژێر پێی سوننەکان ڕاکێشاو. شەپۆلی خۆپیشاندانەکانیش زۆربەی پارێزگا سونیەکانی گرتەوە، دەنگی ناڕەزایی لە ئەنقەرەوە بە ئاشکرا دەبیسترا. یەکێک لە دیارترین ناوکۆچیەکانی نێوان هەردوو وڵات لەم ساڵانی پێشوودا داڵدەدانی تارق هاشمی جێگری پێشووی سەرۆک کۆماری عێراق بوو لەلایەن تورکیاوە کە پەیوەندیەکانی نێوانیانی بە بنبەست گەیاند. لە ناوەڕاستی ساڵی 2012دا سەردانێکی ئەحمەد داود ئۆغڵۆ سەرۆکوەزیرانی پێشووی تورکیا بۆ شاری کەرکووک بەبێ ئاگاداری حکوومەتی بەغدا هێندەی تەر حکوومەتی عێراقی تووڕە کرد و ئەو هەنگاوی تورکیاشی بە پێشێلکردنی بنەما دبلۆماسیەکان و سوکایەتیکردن بە سەروەری عێراق لێکدرایەوە. جێگیرکردنی هێزێکی تورکیا لە کۆتاییەکانی ساڵی 2015دا لە ناحیەی باشیکی سنووری پارێزگای نینەوە ناونیشانی قۆناغێکی دیکەی ئاڵۆزبوونی پەیوەندیەکانی بەغدا و ئەنقەرە بوو کە بەرپرسانی هەردوو وڵات لێدوانی ئاگرینیان دژی یەکتر دەدا. بەڵام سەرەڕای ئەو ناکۆچیانە پەیوەندی ئابوووریەکانی نێوان بەغدا و ئەنقەرە بەردەوام لە بەرەو پێشچووندا بووە و ئاڵ و گۆڕە بازرگانیەکانی نێوانیان و فرۆشتنی نەوتی عێراق لە ڕێگەی بەندەری جەیهانەوە بەردەوام بووە. بە پێچەوانی ئەنقەرە و مۆسکۆ کە خستە خوارەوەی فڕۆکەیەکی ڕووسی لەلایەن تورکیاوە لە سووریا وای کرد بۆ چەندین مانگ ئاڵ و گۆڕە بازرگانیەکانی نێوان هەردوو وڵات ڕابژگیرێت. بە پێی دوایین لێدوانی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکۆماری تورکیاش بێت قەبارەی بازرگانی نێوان هەردوو وڵات لە ئێستادا گەیشتووەتە زیاتر لە 11 ملیار دۆلار و هەردوو لاش دەیانەوێت ئەو ڕێژەیە زیاتر بەرز بکەنەوە. بەڵام بەشێک لە شارەزایانی پەیوەندیەکانی هەردوو وڵات پێیان وایە لە یەک نزیک بوونەوەی ئەم جاری بەغدا و ئەنقەرە کاتیە و درێژخایان نابێت بۆ پێی جیاوازی استراتیژی لە دیدی دەسەڵاتدارانی هەردوو وڵاتدا هەیە سەبارەت بە دوا ڕۆژی شاری مووسڵ. دەژڵێن دوا ڕۆژی سیاسی سووریاش خاڵێکی دیکەی ناکۆکی دەبێت. ئەوە جگەلەوەی کە تورکیا لە هەموو کاتێکی تر زیاتر پەیوەندیەکانی لەگەڵ هەرێمدا توند و تۆڵ کردووە کە ئەوەش جێگەی دڵخۆشی بەغدا نییە و وەک هاوپەیمانێتیەکی ڕانەگەیەندراو لە دژی خۆی تەماشای دەکات. کاروان شێخ موحسین NRT